ام کاتتان باش برزانم لم فربون باز لو دکین که چون سی اس اس و اچ تی ام ال بکار بینین و من هاول دم با اسانترین شواس و باشترین رگا فرب ببن که چون اچ تی ام ال و سی اس اس بکار بینن زور چک پیش شوی دست پی بکین پیویستی من با سوفتویر اکا که بتوانین اچ تی ام ال و لگل سی اس اس بکار بینین تیا و هر وحا چون بزنین ل اکسپلور کم بو نمونه ل گوگل کروم یا خود فوکس پرو چون بتوانین پیج کم من ببینین ببس مال پارا کم منه بله عزیزانم لره دا من چیم بو کردون طبعا لره دا لینک کم بو دانه آن HTTP لره دا سوفتویر کمان هی بنای چیه براکتس رما براکتس باشا طبعا عنوانی مال پارکی بنای براکتس دوت آی او باشا زور چاکم بلیر دا راست خوب ممده کردون اما براکتس دوت آی او لای خوش ده توانی اینجا چیه که نزنم داونلود طبعا ویرژنی 1.8 هی و 1.8 هی اگه سری کنیره از زنم اما براکتس کمانه چون کد همو HTML CSS PHP جاوا اسکریپت جکیو حال اما نه دتوانی بوی براکت سو به کاری بینین تون براکت اوپن سورس و تا پار پیز نک پار بیت ور و نک براکت چنجوری کشمان هی پیلن نوت پاد پلاس پلاس بون منا هینی پیلن اشته کی ترمان پیلن سب لاین تکس زورن آزانم طبعا اوه ایسا کبدای بزن ایو توانن اما دا بزنن لم مال پروه که بنای براکتس دوت آی او چی کن آزانم یکم جال علم چی داونلود براکتس ابه لای خوشت داونلودی بکی و اگرش هش بید او پیویز نکت باشنی آزانم زور چاکه دره چاوره کن حتاوکو و داونلود بی پیشمی تاوابید آزانم حزکم کومله گزانایی تیدن بمه طبعا از زنم HTML اگه سیری بکن لیره من ام گرافم با حاضر کردون باشه که آسان هایی بخوتن اما اگه سیری کن همو مال پاره که کرده و طبعا پیک دیل چی بون در نویگیشن اگه سیری که سر چی پروژه کن گلری همو ویب سایت کن عادت انتیاتی ای وبسایت که درباره حواله کن بید و یا خود ورزش بید یا خود بابتی فروشتن کرین و فروشتن بید زوبه ام پید پیلن چی امانه پیلن نویگیشن باشه امانه پیلن چی نویگیشن و بشی سروا و بشی سروا به همه پیلن چی هید ایسا همه چون مروف هید وات سری هی امیش به همه شیوا طبعا HTML زور آسان کاری کردوا طبعا نتوانم به HTML بلین زمانی و کپلم بلن کودین و تا لانگویج تنها HTML بکرده و کچون با هیکلی مالپار توانی بکاری بینین لبرو که تو فیری HTML نتوانی بلی ولی من فیری کودین بوم و زمانی دارشنی مالپار بلا هم سودی زوی شده دبینین از زنم ایسال داره دا تمن زوربه مالپار کن داره ام بشیتی ها پیرن چی لوگو باش طبعا به همه پیکول چیه پیلن چی کانتینر باشه ما دارن پیلن چی کانتینر و هر و حالا لناوا ام باشه پیلن چی بودی باشه و تا لاشه چی مال پرکمان و اگه سیری که بون هم مال پرکی تو باشه کنی تیه باشه حوالا کنه مانه پیلن چی سیکشن و تا باشه کن لناو سیکشنیشا باشه ترمانه هیو دواتر باسه کن لخوارشو عادتا چی مانه باشه فوتر البشی فوتر عادتا نصیب بون کپی رایت ایمیل را فیربون دوت کن من هی لگل را بون ماپا کنتاکتا در باری ایما مجموعه شد دادنین اما به شیوی که گشتی در باری HTML زور چک و اصلا سیری بکین و خیلی که داده بازید بله عزیزانم بله خوشی سانم ایسا اما تابو براکت سکمان تمام من خوم راسته که دام بزن و بله هم حزکن لبرچای ایو هم لیسان دای بزن و یکم جر چیه که دلم رانکم و پاشان داره دا هنگایی دوم چیمان با کتوا
بەشی ئینستاڵ. تەمان لێرە من پێشووتر بەکارم هێناوە، یەکەم جارە من ڕیمووی بکەمەوە. تەمە لای تۆ عملیە بشان نایەت یەکسەر ڕاستەوخۆ، ئەگەر تۆ هەد نەتبێ یەکسەر ڕاستەوخۆ دەچێت بەشی سێتەپ. با یەکەم جار ڕیمووی بکەین لێرە. باش نیە بچه ها رو کن ریمویوی کردن او کم ترکم اینجا دوائه و اسی همه کرداری انستال چکل به پیشتو خوم دم بزن و این همجا چیم با که اسره تو دواتر دای بزنه تو بچه ها رو کن. بله خوشحالم. اسا لای اوش که کمجا کتای دا بزینن که دول کلیچی لده کن عبم شوازا مه هنگاو یکما علی اتوانی بون ما اتوانین add brackets launched to path for command line use اما صحیح لده دین به همان شوا لیرشا پاشن دلم چی لیچه شبا من خزنکا لدرایوی لوکال دیسکی سی علم نیکست و پاشن اینستال اکن. اسه چاوری کن کرداری اینستال که من بود تا او دکت بلی از زنم و اسه اینستال دبید چاوری کن تا او کو تا او دبید. طبعا خوی راسته که او کو پیشتریش پیم بودین چند سوفتویر هەیە دەتوانی بەکاری بێنی. یەکی لەوانە نۆت پاد پلس پلس سبلاین یاخود زۆر زۆرن بەڕاستی دەتوانی هەمیان بەکار بینیت. بەڵام ئەوە ئێستا ئەم براکێتس بەکار بێنی شتێکی زۆر باشە، هیچ کێشەیەکی نییە. بە چاوەڕێکین تاوەکو تەواو بە تەواوەتی ئینستاڵ دەبێت. ئەبێ کەمێک چاوەڕێ بکەیت. زۆر باشە، دەتوانێت ئەمە داخێنەوە. ئیشمان بەنەما کەمێکی پێچێت. بەڵێ ئازانم ئێستا تەواو بوو. ئەلێ براکێت بووە سەکسێسفوڵی ئینستاڵێت. ئەلێ بەڵێ بە سەرکەوتووی ئینستاڵ بوو. فنیشەکەین اینجا ئازانم چۆن بیدۆزینەوە. چنە سەر بەشی ستارت. لە بەشی ستارت دەتە عادەتەن دێتە ئێرە. لێرە بینی نووسراوەکی براکێتس و یاخۆ لێرە شا دەتوانی بیدۆزیتەوە. لێرە بنووسی لە سەرچەکە بنووسی براکێتس یەکسەر ڕاستەوخۆ براکێتس کەمانایەتی. ئێستا چیەکەین ئازانم کلیکی لە دەکەین چاوەڕێکین بمان بکاتەوە. بەڵێ ئازانم ئێستا دەکرێتەوە بەم شێوازە لای خۆش دەکرێتەوە. بەڵام لە من لێرە پێشتر پرۆژێکتم هەبووە لێرەدا ئەم فۆلدەرانە هەیە تۆ ئەمە گرنگ نەبێ بەلاتەوە لای تۆ لاوەچە بەتاڵ بێت. ئەوە دوو فایلی تیایە ئەوە کێشەنی ئازانم زۆر چاکە. ئێستا خۆشویسانم یەکەم هەنگاو کە بیکەین چی ئەکەین ئەمە جارە مینیمایز ەکەم لەسەر شەشەکەمان ئەبێ فۆلدەرێک دروستکەین. تەمەن تۆ ئەگەر تۆ درایڤی دی من لۆکەڵ دیسکی سیم هەیە ئێستا حالێن. ئەگەر تۆ دی ئی هەبێت دەتوانیت لە دی ئیە فایلەکە خزنکەی. بەڵام من ئێستا نیمە چیەکەم لەسەر شاشەکەم نیو ئەکەم ئەو پاشان فۆلدەرێک. بەم فۆلدەرە دەنووسم چی HTML ئە پاشان CSS. باشە بەم شێوازە زۆر چەک. ئەمە فۆلدەرێکم دروست کرد بەناوی HTML و CSS. زۆر چەک. ئەمە هەنگاوی یەکەم. ئەچینە سەر چی براکێتسەکەمان خۆشویسانم. کلیک لە سەر چیەکەم فایل و پاشان لە پاشان ئەلم چی ئۆپن فۆلدەر. باشە کلیک لەواکەم لەسەر شاشەکەم وتم فۆلدەرێکم بنووسکی بەناوی چیە بوو HTML CSS. باشە سلێکت فۆلدەرەکەم و پاشان لێرەشا چیم بۆ کات ئەوم بۆ کاتە چکە لەبەر ئێستا فۆلدەرەکەم بەتاڵە هیچی تیا نیە بۆی لێرە هیچ نابینین. ئەیبینین هیچ نابینین. زۆر چاک. طبعا ئازانم لێرەدا چیەکەم ئەلم فایل و پاشان دەڵێم چی نیو. یەکەم فایل کە دروست یەکەین
ئەمە نیوکەم کرد و پاشان ئەلم فایل دواتر هەمسان ئەلم چی سیف ئاس لەرەدا یەکسەر ڕاستەخۆچێت ناو چی ناو ئەو فۆلدەرە لەسەر شاشەکە دروست کرد بە ناوی HTML و CSS لەرەدا دەنووسم چی ئیندێکس index.html باشە تۆش لای خۆش بە هەماشیە بینووسە ئەو پاشان بڵێ چی ئەلم سیف ئێستا خۆشویسانم بەناوی چیە فایلەکان بەناوی index.html زۆر چاک ئێستا ئەگەر مە ئەمە فایلەکەی عادەت ئەمە ئێستا ئیشەکات لەناو ئەمە ئەگەر ئێستا مە کلۆزی کەم لێردا لێرەدا خۆشویسانم طبعا ئەگەر کلیکی لە مەکەم ریفرێش فایل دێ یەکسەر ڕاستەخۆچی ئەو فۆلدەرەی کە سێڤم کرد هات ئێرەوە ئەمە فۆلدەرەکە بەناوی چی HTML CSS ئەوەی کە لەسەر شاشەکە مانە ئەمەتە ئەم فۆلدەرەیە ئەمەش ئیندێکسەکەیە لێرەدا لە براکێتسەکە دەیبینم باشە ئەو کاتە دەتوانم کلیکی لێ بکەم کە دەبڵ کلیکی لێ بکەم ڕاستەخۆ هێتە سەرەوە ئەلێ وۆرکینگ فایل واتە ئێستا ئیش لەسەر ئەو فایلانە کێدەکەی ئەلێرە دەیبینم زۆر باشە ئازەن ئەمە وەکو هەنگاوی یەکەم بەشی یەکەم لێرەدا دەوەستم لە بەشی دواتر بەردەوام دەبم باش نیازانم لەگەڕ ڕێزم بۆتان